من لشهر استمانی لیکرد لناوانده کنی دنگدانه دچینه لای بریارو پرسایی لیکن بریار روشی دنگدانی تایباد لپارزگی استمانی و او ناوانده که توی لیه چونه بله ام کاته تن باش دیار اس ام رگمان پیدرا لین افیس سلیمانی کمیسوی بالای سر رخ جانکانی عراق رو که بشداری بکنی رومال کردین لناو ویزگکان دار چکل دروی بنککان ئێمە ڕاگەت بۆ چەند کاتژمێرە لێرە من حەزەکەم لە یەکەم قۆناغەوە دەست پێ بکەم هەر کە دێنە ژوورەوەم هێزە ئەمنیانە لێرە ئەمە شوێنی تاکیدکردنەوەیە شوێنی دڵنیایی دانە بایۆمەتریەکەی لێ وەرەگرێت ڕەقەمەکەی دەنووسێت پێی دەڵێ تۆ بچۆ بۆ وێزگەی فڵان ڕەقەم لەوێ ئەتوانین بەشداری بکەی لە پرۆسی دەنگدانەکە دواتر من حەزەکەم مەرحەلە بە مەرحەلە لەگەڵ یابڕم دەچینە ناو وێزگەکان اما بۆ نمونە وێزگەی یەکە لێرە ژمارەیەکی زۆر لەو هێزەمنیانەوە ساوان بۆ چۆنێتی بەڕێوەچوونی پرۆسەکە دیارە من شتێک بۆتە جێگەی سەرنجی سا چەندە پرسیار لە چاودێرەکانی شەکەم من موبایلم بینی بە هێزەمنیەکان بەڵام ئۆنلاین ئەو خۆیمە و هەموو موبایلە ناتوانین هەڵگرین لە لای خۆمان پێم هاوتون بیکوژێنەوە بۆی بەکار نێت لە دەرەوەی ئەمەش چۆنێتی ڕێوەچوونی پرۆسەکە ئەتر لە هەندێک ناو وێزگەدا ڕەنگە خەلەلێکە بێ لە نەدۆزینەوەی ناو یاخود ئەمانە کۆمیسیۆن بەردەوام نوێنەرەکانیان بەسەریانەوە بۆیە بتوانن لانی کەم چارەسەری کێشانەکان ئێمە یەکێکە لە وێزگەکان وێزگەکانی دەنگدان دیارە پرۆسەکە بەم شێوەیە دەڕوا بەڕێوە دوایەوە گوتم کە ناوەکە دەدۆزرێتەوە لە دەرەوە ئێستا ئەمە یەکێک لەو هێزەمنیانە هاتووە بۆ یەکەم هەنگاوی چوونە پرۆسەی دەنگدانی خۆیەوە ئەمە وەکو وتم وەکو شارەزای هەڵبژاردنە ژووتی هەم ڕێنماییەکانی کۆمیسیۆنی عراقیش یان ئەم کارتی کە لەیان وەردەگیرێتەوە وەکو گشتی نییە لە گشتیا دەدرێتەوە بەڵام لەمانە ناترێتەوە دیسان جارێکی تر پەنجەمۆرەکەی دەکرێتەوە چونکە پەنجەکەی نەیخوێنەوە هاوکارم هۆشمن وێنەکە بخەرەوە سەر دەنگدەرەکە ئەگەر بەڵێ من ئێستا زۆر سپاس دەکەم ڕاستەخۆم ئێستا ناوی خۆشم دەنووسم لەگەڵتانە بەسەر بورە لێرە نوێنەری لایەنە سیاسیەکانیش لێ باسی پرۆسەکە دەکەین ئەگەر بچیت تۆسە پرۆسەکە دیارە ئەمە چۆنێتی بەڕێوەچوونی پرۆسەکەیە کەسێکدا من نوێنەری لایەنە سیاسیەکانیش دەمەوێت لێ پرسم هەر لە شوێنی خۆت دانیشە ئەم کاتتان باش پرۆسەکە چۆن دەڕوا لە زۆر ڕێکوپێکە پرۆسەکە زۆر ڕێکوپێکە بینی لە دەرەوە هێز ئەمریکان موبایلیان پێبوو ئایا پێتاوەتون کە پێ موبایل یێنن بەزێ مە نابێ نایەن بیبێنە ناو کابینی دەنگدانەکەوانێ ئەگەر پێ بزانی موبایلەکانیان دەرێن مەنعیانە جگە لەوە لەناو چۆنێتی شێوازی بەڕێوەچوونی پرۆسەکەدا ینی هەندێک کەس ناوینی یا کۆمیسیۆن چارەسەری ئەم کێشەی کردووە چارەسەرەکە ئەوەیە ئەڵێ تۆ ناتوانانی لێرە دەنگوی ئەچێتە شوێنی تایبەتی خۆی ئەگەر لێوێ مەجاالیاندا دەنگەداژنا لێرە بە هیچ شێوەیە گێمە قوبولی ناکرد دروست ناکە یاخود لێش هەر بەمە هەمان پرۆسە یاڕوە نازانم بۆ ئەوی دەرەوە بەس لێرە بە هیچ شێوەیەک لە کەسی قوبول ناکەن ئەگەر دەنگ ناوی نەبێ دەنگدات ئەو دەنگدەرەی کە پەنجەمۆرەکەی نەیەخوێنەوە ئێستا پەنجەکەی خوێنیەوە با لەگەڵ یابین هەتاوکو ئەو ساتەوەختەی دەچێتە ناو سەر سندوقی دەنگدان و دەنگەکەی خۆی دەدا بەڵێ ناو کابینە وێنە ناگیرین بەڵێ تاوکو ئێستان پرۆسەکە چۆن دەڕوات لە بەتایبەتی بەڕێوەچوونی ئێوە بۆتان نیە قسە بکەن باش من ئەمەوێت وێنەی ناوم ئێزگێتان بە هاواتی بۆ گوازینەوە ئەم دەنگدارە چوو دەنگی خۆیدا ئێستا پاشکەمێکی تر دێتە سەر ئەم سندوقی دەنگدانە ئەمە ئەو سندوقەیە کە جیاوازە لە سندوقی ساڵانی ڕابردو لێرە وەرەقەکە دەکاتە ژوور و پاشان دەچێتە ناو سندوقەکەەوە ئەمە ئەو سندوقەیە کە لە کاتژمێر شەش ئێوارە کە پرۆسەکە ڕاگیرە هەموو ئەمەلیەک تێدا ڕادەگیرێ لەڕێی ئەو فلاژمی مۆری کە بە سندوقەکەەوەە لەوێەوە فلاشەکە دەبرێت و پاشان بۆ با بڵێن هەڵاوێر و هەژمارکردنی دەنگەکان کە ئەم پرۆسەیە لە دوای کاتژمێر شەشەوە دەست پێ کالام و وێزگە و ناوەندەکان چاوەڕێەکەین کە ئەم دەنگ دەرەوە ڕێزە ئێستا کە دەنگەکەی خۆیدا بێت بۆ ئەوی کە وەرەقەی دەنگدانەکەی بخاتە ناو سندوقەکەەوە دیارە پرۆسەکە لە کاتژمێر حەوت و دەخولەکی سەرلەبەیانیەوە دەستی پێکردووە لە ناو بام ئەم ناوەندێکە هەیە لە سنووی پارێزگای سلێمانی سی سێ ناوەند هەیە
سیسی نهادی دندان هست، بازارم یعنی دبیرشون بسیار صاو نوود ویزگدا، 82000 لحظه میکنن بودن هست دنگ بدن و جگل لواش سه شنی و نهادی مرجدار هست لاسلمانی که پیوسته دنگ دن، آوانش دندانی مرجداری زندانی سیاسی نخوش خانه کن، اما نه مرجداری تایبتی هم پیوتری، امبارزه است پس دنگ کنی لری او بابلین جافی که لیرا پیدا اوترید و کجاران یا قلمک قلمی که ما را بکردید ایسا بله دنگکا بله اما ایسا او دنگداره دنگکی خویده زنین پروسی دنگدانکا بچی قناقی ترتیه پر روی چطنا و صندوقی دنگدانکا ایرا دیارم پرسیاری کرد و توی من کارت کم باهم توی کاملا شاری اولیار بابولی را دنگدم. پیتر و توی اولش بیام و توی آنتو دنگ کرد چه تو آشنی که کارتی باهم توی کد لیره با گرینگ نیل لیره پروسه دنگ. فرمون اها اگر احسابی بینن ام حوالاتی ام کارمندی کمیسیونه کارت کلی ورگر خسته ناو ام ظرفه یعنی وقتا ام کارت نادره تو بابا رزا و پنجموری کرد استا پنجموری کرد. پروسه که برای آتشو، بابشی نویزگی که تر چون که همیان دارای واکنیم چینا داروی نامند که ویزگا که، ام ویزگی که زودترین کارمندی لوبوی هاتین ایره، ملام. پروسه که بمشویه برای آدشت که لیکم عملی هنگاوی چونیتی برای چونی دنگدانه بینی من اما یکی که لویزگه کنی تر الان دیاره کمتنین کسی هم نونری لانه سیاسی کن هم چاو دیرانی رخ را نیو دولتی کن چاو دیرانی رخ را نی کمالگی مدنی شهر زنی هم وجود دن دارن. چگل و استا که شی کیتر هیا که وقت من او سودرنا لایحه ای که ناو بنو نری کمیسیون لایحه ای که ناو بنو نری کمیسیون دو دوام هیا کم هر بازوی چهار سری او کسانه کن که پنجموری آن نخوند ریت او یا خود ناو کنیان لیرنیم. باشه کیتریش لداو کار کنن او یا او موبایلانه ای که لگیرفانی از امنی کندن که یان نبی با کار بهندید یان لانی کم دبیر رجیل بجیل لهنان جوروی. اما خوان نری بابلن متعبتی حزب سیاسی کان کلی دانشون و بسون نونی او خسی او کسی کخسی و کدوم نری بزوت نوی قرآن و توی اما تو نبی با کار بده. و از گفتش زود تو که یعنی اگر ویان بجیل رنگ بیزاند. ولی چون کم جارش صح نیه تنها پنجمورد تو زیر پیش لنا و کابینه که. ولی من هدیه جاریش پیان دوتری دارم و اما چهام لی بیگانه بجیرد آسکالا تو مرا کن لسر او ویزگو او ناوند او بود چه تو با افیسی سرکی لسلیمانی و دوتریش اجرات کرد لگال آنی کار چون رگان داره لانی کم آنی کار رگان داره موبایل بیت شروع اما نه ویزگی هیتری دن دانه درش پروسه که بام جورت بشه بر روانه گرای به مالاتی گرگرین بودیم امشین نام ویزگا کوا زاینم کسانی که لیرن رگ پدران بو مخصوصا کن تو این خسیل دگل وقتی باشه پروسه کت شوند دور باش مال کستان هیله پاور کان تن نیم با خواه گریه و نیم ل هز امنی کان به تایبتی آنی که معنی که بشی کن سر وزارتی پیش مرگم بشی کن بله قربان سبوی که میسا در پروسه که لگل تابوی کیشه دو چی بود تو من بایومتریم لحولی رو بلام اوش بلین کاری دنگ دارم لحولی با لحولی رو برمیتو تو بز نواکم لیره بود کیشه من در اوان دارم موبایلانه هم چون لنسن موبایل میان لیور نگرتوین بز او فرمانی کومیسیون اکتیان بکجاوی بیبن لگل خوتن هر اوان دارم الام ایو آزاد بون هیچ کسی نیزانی. بله آزادی سر بخوانه دنگ من داره.
بده بلهم هیچ کس هیچ نزانی او دنگ تامه چوانیه بو نه خیر زور سر زور سر کو تو آزاد نه بو هم بله سپاس دکم بو اوی که دنگ ده از خوش دیاره لیره یعنی تو زه چون که سلکی امنیه رنگ زور باش تو آسان نه بیت بو کو روزانی هلبجاتنی گشتي یم بتوانین رومالکان من بشوی که آزادانه کین کاته تن باش چینه لای کارمندی کمیسیون بو والله دور گرتن لا قصه کردن لا نه دی هزه سیاسی کان کاتت باش اما بو من هی یک چن خله کی کی کم معنی نو چینه درو باش سپاس دارا امش یک یک لو کسانی که پروسی دندان دست بیکرو دارا او پنجموری خوشی کردوا اسا ورقه کشی دیسان کردو تنو صندوق کا هم کاتت تن باش وبم هی پرسیار طالب کم باشا ام پروسی که در روات بر روابط هیبتی لم چند تا تشمیره دم پرسیاری شنو کسانه که دنیا پروسه که زور باشه بلا هنده ورده کاریه بس منمونه خواه در روات بر روابط موائلیان پیا راستا دو تره با کجای بلا هیش تیگی تر تنبینی او کنیو نری لان سیاسه کن؟ تصور نکم بلا هم لواش که توزی هم جازانه یکم جاره که بکاره نیا لوانه تدیبی زور به هز نبی لرسه یعنی جار جار یک دو جار حالتی کجانه او بود داری سوات و چشنیه اروه تا ایسا اروه بس دوه چه لپروسکانی پیشوتر خاطر بید تا ایسا باشه خراب نبید اگر رو ابر رو اگر جازگان نکوجه تو مانه باش دارم بس خوش بید سپاس آنه خین ایو خودتان رو کمیسیون بودتان هی اگر رونک دونه بند به عمل سیسیونی که با پروسن بله باش هر یک گونه تن بو اگوازینو استاده چینه در اوی ویزگه که دیاره ایره یک گیتره لیویزگه کهانی دنگدن لناو او بستو سی نوانده بو برن سی و سی نوانده لسومی پرزگه اسلیمانی که دابش برن سر سو سی سو نوود ویزگه دنگدن در هشت و دو هزار لکس لحیز امریکان بویان هی دنگدن لسومی ری پرزگه اسلیمانی لرابرین و تاسو جو کورسات و گرخکانی تر هزکانی آسایش پولیس پولیسی فریاکوتن پولیسی هاتو تو سکرتاریت تایبتکان بوانی سر با حزبو لانکان امانه و اینه بله درچونی پروسکن هاو کاران من دگرم اولاتن